لاوێ کووردا ژیر و زانا لە کوردستان ڤەگەریانە ئاوا دکن شار و گوندان ڕۆژا دووریێ پێچانە خاکا وەڵات نووشین دکن پارچێ دقەت ڤا پین دکن لە گەلیە لە بەریە گول و بەیبوونە دین دکن بدەستێ خوا بە هەستێ خوا دهلگرن سەر ملێ خوا ماف و دۆزێن وارێ دەلال دکن ڕۆنیە چاڤێ خوا سەر سەنگەرە هەردەڤەرە پال ددن تەڤ دۆست و برە دانەیارە هەر بشکینن vê xindirê mûmû çira cira li ser riya jînê bo tu şopa xwe bibînê deryaya îcabê binî laşê bêrih jê derînê laşê bêrih jê derînê